داواکاریەکانی ئێمە ئەو ناحەقی گەڕانەوەی مافی ئەو ناحەقیە کە بەرامبەر بە خوێندکاران کراوە داوا ئەکەین کە ئێمە ئەو ناحەقی کە بەرامبەرتان کردوین و ئێمە بۆمان بگەڕێنەوە ئەو مافی کە خواردوتانە بۆمان تەبعەن وەزیری پەروەردە قابیلە بۆ تێکچوونی دەروونی خوێندکاران تاوەکو دەرەجەی کەم بێنێ ئەگەر ئەمە ئەڵێ نەخێر و شتێکی وانە یاخود تێکچوونی دەروونی خوێندکاران نییە من لێ پرسم ئەگەر تێکچوونی دەروونی خوێندکاران نییە بۆ لە بیرکاری کە لە ساسا هەمووی پێویستی بە شیکارکردن هەیە ئێوە وەرەقەتان ناینێ لە کاتێکا فیزیا و بیرکاری فیزیا و کیمیا لە سایە چلی پێویستی بە شیکارکردن هەیە وەرەقەتان ناینێ. من ئەمڕۆ وەکو دایکی خوێندکاری هاتوومەتە ئێرە بۆی پاڵپشتی هەموو ئەو مناڵانە بکەم نەک تەنها مناڵەکەی خۆم لەبەر ئەوەی کۆمەڵێ پرسیاری هەڵە هاتووەتەوە هەموو ساڵێ ئەم سیستەمە هەر وایە ئەم هەڵانە تاکەی یعنی مناڵەکەی من ڕەنجێکی زۆر زۆری یاوە یعنی لە چاو ئەوانەی کە هەمووی لە چواردەوربەرە ئەزانن کە مناڵەکەی من چی مستەوایەکی هەبووە بەڵام ئەم ساڵ کە هاتۆتەوە بە پشکاوی هاتۆتەوە بۆ ماڵەوە بە گریانەوە هاتۆتەوە بۆ ماڵەوە یعنی ئەڵێ دایە ئەمەنە هەڵە لە پرسیارەکانە هەیە تەسەور ناکەی یعنی بۆچی تاکەی ئەم وەزارەتە یعنی چاوپێخشاندنە بەو سیستەمەی خۆیان ناکاتەوە بۆ من ڕەنجی ڕەنجی چەند ساڵەی مناڵ مناڵەکەی من و مناڵی خەڵک ئاوەها بڕوا. بەڕێزان ئێمە داواکارین لە بەڕێز وەزیری پەروەردە کە ڕەزامەندی خۆی دەربڕێت لەسەر ئەم داواکاریانەی کە هەمانە. داواکاری یەکەم تایبەتە بە لیژنەی پێداچوونەوەی پرسیارەکانی خولی یەکەمی ساڵی 2018 2019 بەڕێز ئەندامانی لیژنەی ئێمە بەڕێز ئەندامانی لیژنە ئێمە داواکانمان بەرز دەکەینەوە بۆ پێداچوونەوە بابەتی بابەتی زمانی ئینگلیزی و وانەی بیرکاری و ئابووری کە ئابووری و هەڵەیەکی تیا بوو زمانی بیرکاریش چەند و مسۆدەمان بەسەر دابەش نەکرا کە داوای قەرەبوو دەکەینەوە. دووەم قەرەبووکردنەوەی وانەی بیرکاری بۆی نەبوونی تیانوس مسۆدە بۆ شیکارکردنی پرسیارەکان کە بووە تێکچوونی ڕێژەیەکی زۆری دەروونی خوێندکاران کە ئەمەش خۆی لە خۆی داوای لە زۆربەی قوتابیان کرد کە بۆ تاقیکردنەوەکانی داهاتوو بێئەمەل بن و بۆ ئامانجەکان نەخوێنن. ئێمە داواکارین لە بەڕێز وەزیری پەروەردە کە ڕەزامەندی خۆی دەرببڕێ لەسەر ئەم داواکاریانەی کە هەمانە. یەکەم، تایبەت بە لیژنەی پێداچوونەوەی پرسیارەکانی خولی یەکەم ساڵی 2018-2019 بەڕێز ئەندامانی لیژنە ئێمە داواکانمان بەرز دەکەینەوە بۆ یەک پێداچوونەوە و چاکردنی هەڵەکانی بابەتەکانی زمانی ئینگلیزی و عەرەبی و کوردی و ئابووری و جوگرافیا دوو قەرەبووکردنەوەی وانەی بیرکاری بەهۆی نەبوونی تیانوس مسۆدە بۆ شیکارکردنی پرسیارەکان کە بووە هۆی ئەوەی بووە هۆی تێکچوونی ڕێژەیەکی زۆری دەروونی خوێندکاران. دووەم، کەمکردنەوەی کۆنمرەی وەرگیران لە زانکۆ و پەیمانگاکان و هەروەها جیاوازی خولی یەکەم و دووەم لە سێ کۆنمرە داببەزێنرێ بۆ دوو کۆنمرە. سێیەم، مامۆستایانی شارەزا دابنرێ بۆ دانانی پرسیارەکانی ئەزموونەکان و پێکهێنانی لێژنەی پسپۆڕ بۆ پێداچوونەوە بە پرسیارەکان بۆ خولی دووەمی ساڵی 2018 2019 ئەمەش بۆ تێپەڕنەبوون بە هەڵەدا کە بە هەمان شێوەی خولی یەکەم ڕوویدا. چوارەم، تاقیکردنەوەکانی خولی دووەمی ساڵی 2018 2019 لە هەفتەیەکدا بکرێ بە سێ ڕۆژ بە هەمان شێوەی خولی یەکەمی ساڵی 2018 2019 بەڕێزان ئەمە کۆی داواکاریەکانمانە هەتا ئەنجامی ئەرێنی و دڵخۆشکەرمان پێ نەدرێ واز لە هەڵوێستەکانمان ناهێنین و لە ئێستاوە پێتان ڕاگەیەنین کە لە ئەنجامی جێبەجێ نەکردنی داواکانمان هەڵوێستی جدیمان ئەبێ و بایکۆتی تاقیکردنەوەکانی خولی دووەمی ساڵی 2018 2019 ڕادەگەیەنین.